لانا ئاری بەیانیتان باش من لە یەکێک لە بازاڕەکانی هەولێرم کە بەردەوام پێداویستی خواردنی بەیانە لەو بازاڕە دەفرۆشێن جگە لە بابەتی چا کۆمەڵک بابەتی دیکەی خواردنی بەیانیانیش هەر لێرە هەن بەڵام بابەتی چا لێرە جیاوازی هەیە ینی کۆمەڵک لە جۆرەکانی چا لێرە دانراون بێگومان ئێوەش باسی هەندێک شتتان کرد لەبەر لە بارەی چا و ئەو دەرمانە چایانەی کە هەن جا من لەگەڵ میوانەکەم گفتوگۆ دەکەم بۆی بزانم چەند جۆر چا هەیە و کام جۆری چا باشترە مام بڕهان سلااوت لێ بێ و بەیانیت باش پێم بڵێ ئەو جۆرانەی چا چین چەند جۆر چامان هەیە؟ بە خودای ئەو چایانەوە چای دانەرە زۆر چەند نەوعیەتی هەیە چایەکە بەس چایەکی باشە وەڵی خراپ نییە خەرک لێ ڕازیە تا حدەک چایت کەس هەیە ئینا و زەرفی ئینا و کارتۆنی کەواتە نەوعی زۆرە بەرێ نەوعی زۆرە زیاتر چا چای سیلان پێ دەرێن زیاتر بەڵام ئەوانە جیاوازی ئەمە لەگەڵ ئەوانی دیکە چی ئەگەر پێیتە پێشتر بۆی خدای کاکەوە ئەوە هەریەک بە ئەوەی خۆی چا تەقریبەن هەمووی هەر یەکە بەس هەندەک. ئێستا ئەمە لەگەڵ ئەوانەی کە لە نێو قوتوەکان دانراون یان لە نێو پاکەتدا چ جیاوازیەکی هەیە؟ بەخوای هەندەک زیاتر بۆن لێ دەدەن هەندەک بێ بۆنە ئەوها یانی ئەوانە فەرق دەکا ئەو چا باشە بەرێ. پێم بڵێ چا چ جۆرێکی لەگەڵ تێکەڵاو بکرێ چەند جۆر چا تێکەڵاو بکرێ؟ دوو سێ نەوع تێکراو بکرێ خۆش دەبی باشترە لەوەی نەک یەک نەوع بە تەنیا بی. بۆ یانی بۆ یەک نەوع خۆش نیە تێکەڵاو بکرێ باشترە؟ بە قورعان زیاتر یانی هەیە بێ بۆنە هەیە بە بۆنە هەیە تامەشکەی هەیە ئەوجا هەر یەک تامە ئەوە چی هەیە یانی هەندێک باشە هەندێک بە هێلترە یان هەندێک بە دارچین و ئەوانەیە ئەوجا هەر یەک بە نەوعەکی. مام بورهان ئەوەندەی تۆ شارەزاییت هەبێت ئەوەی کە خەڵک ئەو چایانەی بردبێت چا ڕاستەوخۆ بە ئاوی گەرم ینی ئەو دەرمان چایە لەگەڵ ئاوی گەرم تێکەڵاو بکرێ یاخود ئاوی سارد و دواتر خۆی لەگەڵ دەرمانەکە ئەوە دەگەڕێتەوە سەر کابانەکە کابانەکەی هەیە لێ دەنێ لەسە ئاگری کە چایەکە کورە دەرمانەکەی لێ دەدا و یەکسەر دەینتە خوارێ یعنی لێ ناگەڕێ بەر خۆشتوا بدا هەشا دێم بەخۆی دێمی بدا باشتر لەسەر ئەوەی ئاگرێکی کزی بدێ بنێ کە ئەوە بوو چایەکە جوانتر دەبی. نەسوتێتن چایەکە لەسەر ئاگر لە بەیانیەوە یان وەختەکی زۆر دای بە تاکید نەسوتێ باشترە ئەرێ وەڵا. ئەها زۆر باشە ئەو جۆرە چایانە زیاتر لە کام وڵاتەوە دێت؟ سیلان. بەس ئەوێ شوێنی دیکەش هەن یانی بە نمونە هەبێ؟ وەڵاهی نازانم بەس زیاتر سیلانە چای هندی زۆ بزانم هەیدی بەس کەمترە. بەرێ احتمالە. ئێستا ئەو چایانەی کە تۆ داتناوە چەند جۆر تێکەڵاو کراوە بە نمونە ئەوەی یەکەمیان چییە؟ ئاخر یەک نەوعە ئەوەش یەک نەوعە. یانی یەکە بەڵام ئەوە دەبینی بڕەک شێوازی درشترە جیاوازتر. بڕەک درشترە ئەوە بڕەک کورترە ئەوە بەهێلترە هەیە بە باشە. دارچینە ئەجار یەک ئەوە. تۆ دەڵێی ئەوەیان یانی گەورەترە قەبارەی ئەوە بچووکترە چ جیاوازیەکی هەیە؟ بە خودای ئەوە عەینی وچی برێن گەنمی خۆمان ئەوە قەندەهاریە و ئەوە ڕەشگورە و ئەوە. ئەگەر نا یەک شتە. بەرێ نا نا یەک شت نیە هەر یەک ئەوە چ فەرقەکی دەکا لە ئەوەی. باشە فەرقەکەی چیە ئەمەیان لەگەڵ ئەوەیان؟ بە خودای ئەوە عەینی فەرقەکەی کو ئەمە برێن ئێستا شتەکی لە چینی لەو لەو دەشتایەی ئەو دەشتایە یان تەماتەکەی خۆشترە یان گندۆرەکەی خۆشترە ئەوەش هەر بە هەمان شێوە دەچیندرێ لە دەچیندرێ لەو چیایانە. ئەمە جیاوازترە هەندێک پێم وابی مادەی دیکەی لەگەڵ تێکەڵاو کراوە وانیە؟ نە هیچ مادەی لەگەڵ تێکەراو ناکرێ بابا مادە چیە ئەگەر لە بۆ خۆت بۆندار دەکرێتن و جیاواز بەرێ ئەگەر لە بۆ خۆت هەیە لێ دێ یان هەیە چای هەر بە خۆی بۆندارە نەک هەر بۆن لێ بدەی باشە دیمال ئەمە بۆ خۆمان بۆنمان لێ نەدایە ڕاستی نا مەبەستم یانی ئێستا ئەمە هێلی لەگەڵ تێکەڵاو کراوە وایە؟ بەرێ ئەوە ئا جیاوازترە. بەرێ ئا هەیە هێلی لەگەڵ لێ دەدا هەیە دارچینە ئەجا ئەو شتانە باشە هەیە. لەو ماوەیە جۆرە چایەک پەیدا ببوو گوڵیان لەگەڵ تێکەڵاو دەکرد ئەمە چۆن بوو؟ ئەویشتان هەیە؟ ئا گورەکەم وەڵا ئەو دەمەی نمایە گورەکەشمان لەگەڵی دەدا وەڵا جارۆ بوو بەس گوڵە چۆن لەگەڵی تێکەڵاو دەکرێ بە جیایە یاخود چۆن؟ هەر احتیاجی یان لەو کاتی کە چایەکەی لێ دەنێی یان هەر ئەوها لەگەر کە دەکێشین چایەکەی لەگەلێت دەین و لە خۆیان لێ دەنێن. باشە قسەی تۆ بۆ کابانەکانی ماڵ بۆ خانمەکان چییە چۆن چا لێ بنێن؟ بێگومان تۆ شارەزایەکی باشت هەیە لەگەڵ ئەو دەرمان چایانەکە. چا نەیسوتێنی ئەوە مهیمە بە دێم چای لێ بنێن باشترە حتە پێیان بکرێ بەس تیا ماندوو بوونی دەوێ بڕێک هەر لێ بنێن ئەوە کاوە دەبی ئاگای لێبی دێمی بداتێ نەک هەر بەسەری بنێ و چایەکە بلق بدا بسووتێ یان ئەوە. وەکو کوردەواری خۆمان وتەنی پەلەپەلی لێ نەکاتن و بە پەلەپەل چاکە لە پێشمان دانەنێ. ئەوە دەوری هەیە ئەرێ وەڵا. زۆر باشە دەستەکانت خۆش بێ. دەست خۆش بێ. بەخێر بێن سەرچاو. لانا ئاری ئەوەی جێبیست بوون ئەمە وتەکانی مام بورهان بوو کە ساڵانێکی زۆرە لێرە لەو بازاڕە دوکانی هەیە خواردنی بەیانیان دەفرۆشێت و کۆمەڵێک لە تۆچاشی هەیە وەکو باسیشی کرد شێوازی لێنانەکەی و ئەو شێوازانەی کە تۆچا لە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستان هەیە و باسی جۆرەکانیشی کرد و باسی شێوازی لێنانی چاشی کرد.